هەندێک جار ئەبینیت پەیوەندیەکی خۆشەویستی بە قۆناغێک گەیشتووە کە حسابی ناسەرکەوتووبوون و شکستخواردووی بۆ ئەکرێت، واتە ئەوەی کە کەسەکان بەو بڕیارە ئەگەن کە باشتر وایە وازی لێ بهێنن و کۆتایی پێ بهێنن، بەڵام هەندێک جار ئەبینین مامەڵەکردن لەگەڵ ئەم پەیوەندیانەدا بە شێوازێکە کە لەوانەیە یەکێک لە لایەنەکان هەوڵبات درێژەی پێ بدات، واتە قەناعەت بە کەسەکەی دیکە بهێنێت کە بەردەوام بێت لە پەیوەندیەکە لە کاتێکا کە ئەو پەیوەندیە بە پەیوەندیەکی شکست خواردوو ئیتر لە قەڵەم ئەدرێت. یاخود بۆ نموونە هەندێک جار لەوانەیە یەکێک لە لایەنەکان دەستبەردار نەبێت، بەردەوام نامە بۆ کەسەکەی تر ئەنێرێت، بەردەوام ئەیەوێت بەو قەناعەتەی بگەینێت کە ئەو پەشیمان بووەتەوە یاخود بۆ نموونە ئەو زەرەری کردووە کە دەستبەرداری ئەم بووە. یان هەندێک جاریش لەوانەیە کۆمەڵێک زیانی دەروونی لێ بکەوێتەوە، کەسەکە وا کات کە ئیتر جارێکی تر لەوانەیە زۆر بە ئاسانی نەیەتەوە ناو پرۆسەیەکی خۆشەویستی و ئەمانەش کۆمەڵێک با بڵێین مامەڵەکردن و شێوازی مامەڵەکردنە لەگەڵ پەیوەندییەکی خۆشەویستی لە کاتێکا کە کۆتایی پێ هاتبێت. بەڵام لە سەرەتادا ئەمانەوێت بزانین مانەوە لە پەیوەندییەکە تەواو بووە، کۆتایی پێ هاتووە، بەڕاستی تا چەند کارێکی دروستە؟ ئەگەر مانەوە تیا هەوڵێک هەیە بۆی، کاتە چ لەوانەیە کاریگەرییەک لە کەسەکانا بەجێ بهێڵێت و لەسەر ئەم بابەتەش ئەبێت شێوازی مامەڵەکردنێکی دروست لەگەڵ پەیوەندییەک کە کۆتای پێ هاتبێت چۆنە؟ ئایا تۆ هەر بە بەردەوامی بتەوێت لەو پەیوەندییە بمێنیتەوە؟ کەسی وا هەیە مەسجەکان ئەخوێنێتەوە، وێنەکان دووبارە سەیرەکاتەوە، هەموو ئەمانە و یادگارییەکان بە بەردەوامی خەریکە بۆ خۆی زیندوو ئەکاتەوە، کۆمەڵێک مامەڵەکردنی لەم جۆرە ئایا کارێکی دروستە یاخود نا؟ لەسەر ئەم بابەتە دوێن بە میواندارەتی خاتوونی بەڕێز کوردە ئەحمەد کە بەڕێزیان توێژەری کۆمەڵایەتین. خاتوو کوردە سڵاوت لێبێت زۆر بەخێر بێی. بەخێر بێی خاتوو دەنگتان کوردە. باش، سڵاو بەخێر ڕێز بێی. بۆ جەنابتان و بۆ تەواوی بینەرەکان، هیوای ڕۆژێکی خۆش بۆ هەموو لایەک. زۆر بەخێر بێی. زۆر سوپاس. خاتوو کوردە هەر سەرەتا با بزانین مانەوە لە پەیوەندییەکا کە هەردوولا یان بەلانی کەمەوە یەکێکیان بەو قەناعەتە گەیشتووە کە کۆتایی پێ هاتووە، بەڕاستی تا چەند کارێکی دروستە؟ ئایا مانەوە لە پەیوەندییەکی لەم جۆرە ئەبێ هەوڵی بۆ بدرێت، درێژەی پێ بدرێت؟ پەیوەندی خۆشەویستی پەیوەندییەکی زۆر گرنگە بۆ ژیانی تاکەکان و لە نێوان هەردوو ڕەگەزەکە بایەخێکی زۆر گرنگی هەیە، چونکە یەکێکە لەو ئامانجانەی بە ڕەگەزی نێر و مێ و هەردووکیان بەردەوام لە هەوڵی ئەوەدان پەیوەندییەکی خۆشەویستی وا دروست بکەن بە درێژایی ژیان لەگەڵیان بەردەوام بێت و پرۆسەیەکی هاوسەرگیری بەرهەمهێن بە پرۆسەکە بێتە ئاراوە. ئەوەی زۆر گرنگە مرۆڤەکان هەمیشە هەوڵی ئەوە دەدەن کە خۆشویست بن لە لای کەسانی بەرامبەر، لە لای ئەو کەسەی کە خۆی مەبەستێتی، کە خۆی ئامانجێتی وا بکات کە بە جوانترین شێوە وێنای خۆی بکات، بە جوانترین شێوە بیبینێت و جوانترین کەسایەتی پیشانی ئەو با. و هەردوو ڕەگەزەکە هەمان ئامانجیان هەیە، مەبەستیانە کە جوانترین شێوە پێناسەی یەکتر بکەن. زۆر جار هەیە پەیوەندییەکان لە نێوان ئەو دوو کەسەدا دەگاتە قۆناغێکی زۆر باش و بەرهەمهێن و هاوسەرگیری لێ دەکەوێتەوە، زۆر جاریش هەیە پەیوەندیەکە خۆشەویستیەکە بوونی هەبووە و هەردوو کەسەکە خۆشەویستیان هەیە بۆ یەکتر، بەڵام تەنها خۆشەویستی نابێتە هۆی بەردەوام بوونی پەیوەندیەکە، پێویستی بە لێبوردەیی هەیە، پێویستی بە گونجاندن هەیە، پێویستی بە کۆمەڵێک فاکتەری تر هەیە بۆی بەردەوامی بدات بە خۆشەویستی نێوان ئەو دوو ڕەگەزە و ئەم دوو ڕەگەزەش وا بکات کە چێژ لە یەکتر ببینن و خۆشەویستی بە یەکتر ببەخشن و بە هەمان شێوەش کارێک نەبێت کە بکاتە سەر کلتوری کۆمەڵایەتی و بە شێوەیەکی نەگونجاو لە ڕووی کۆمەڵاتیەوە سەیر بکرێ ئەندازەی خۆشەویستیەکە و پەیوەندی خۆشەویستیەکە بە شێوەیەک بێ کە هەردوولا چۆن ئەڵێ وا بکات پێگەیەک بە یەکتر بن نەک ببێتە هۆی خوانەخواستە لەکەدارکردنی یەکتی و بگاتە ئەوەی ناخۆشی و کێشەی خێزانی و کێشەی کۆمەڵاتی لێ بکەوێتەوە بۆیە زۆر گرنگە کاتێ دوو کەس بیر لەوە کەنەوە کە گەیشتوونەتە قۆناغێ پەیوەندی خۆشەویستی لەگەڵ یەکتر ببەستن پێویستە باشتر دراسەی یەکتر بکەن پێویستە پێشبینی ئەوە بکەن ئایا لەگەڵ دەستپێکردنی ئەم پەیوەندی خۆشەویستیە بەرهەمهێن دەبێ و ئایا ئەو فاکتەرانە چین کە ئەم دوو کەسە ئەکات بە خۆشەویستی یەک و ئەم دوو کەسە کۆکاتەوە لە چوارچێوەی خێزانێکا ئایا پەیوەندیە خێزانەکان کە دروست دەبن تەواوکەری یەکتر دەبن؟ لە سەرەتا هەموو کەسێک ئەوە ئەزانێت کە ئەبێت ئەچێتە نێو پرۆسەی خۆشەویستیەوە، کە ئەڵێی خۆشەویستی پرۆسەیەکی دوو لایەنەیە، تاک لایەنەکە ڕەنگە بابەتی ئێمە بێت کە زۆر جار کەسێک تاک لایەنە کەسێکی خۆشەوی و زۆریش لە بەرامبەرەکەی ئەکا کە ئەوی خۆش بوێ کە ئەمەیان بێگومان نابێت بەڵام لە سەرەتاوە چۆن کەسێک بزانێت ئەم خۆشەویستیی خۆشەویستییەکە خۆشەویستییەکی بەرەمهێنە بە چی بزانێ؟ لە سەرەتاوە هەردوو کەسەکە یەکەم جار بیر لەوە کەنەوە سۆز بۆ یەکتر دەرببڕن و پەیوەندیەکە ببەستن لەسەر بنەمای سۆز لەسەر بنەمای ڕووکاری دەروەی کەسەکە وەچی کەسەکەی بە دڵە ڕەنگە پێگە و مەکانی کەسەکەی بە دڵ بێ و کۆمەڵێک فاکتەر وای کردووە کە ئەم کەسە سەرنجڕاکێش بێ بۆ لایەنی بەرامبەر چ ڕەگەزی کوڕ بێت یان چ ڕەگەزی کچ بێ و باکگراوندێک هەیە وا ئەکات کەواتە ڕەنگە یەکەم جار چاو بڕیارەدا؟ یەکەم جار چاو بڕیار دەدا لە سەرەتای پەیوەندی خۆشەویستیا و زۆر جاریش بیستومانە یەکەم نیگا بۆتە هۆی دەرگای. ڕێگایەک بۆ خۆشەویستی کردن یەنی زۆر گرنگە ئەم دوو کەسە پێش ئەوەی هەر چاویان بڕیار با عەقڵیشیان بڕیار با و لە هەمان کاتیشا دڵیان بڕیار با و چونکە مرۆڤ سروشتی وا دروست بووە کە هاوسەنگی بکات لە نێوان سۆز و عاتیفەی و عەقڵا ئەگەر ئەگەر مرۆڤ تەنها کائینێکی عەقڵانی بووە ئەوە جگە لە فریشتەیەک هیچی تر نابوو چونکە هەموو بڕیارەکانی دروست دەبوو و ئەگەر کائینێکیش بوایە تەنها پڕ بووە لە لە عاتیفەیەک جگە لە میهرەبانی ژنێک هیچی تری نەئەبوو چونکە ناتوانێ بڕیارەکانی بە شێوەی دروست با میهرەبانی ژن دەبێ کۆ بکرێتەوە لەگەڵ بڕیارە عەقڵانیەکانی پیاوە بۆی خێزانێکی تەندروست دروست ببێ یاخود پەیوەندیەکی خۆشەویستی دروست دروست ببێ زۆر جار هەیە ئەم دوو کەسە کە تاکلایەنە خۆشەویستی کردووە ڕەنگە وەچی کەسەکە دەموچای ئەو کەسە ئەو کەسە بێ کە ئەم لە قۆناغی مناڵیەوە خەوی پێوە بینیوە یاخود ئەو کەسایەتیانەی تیا بێ لە کەسی بەرامبەرا کە ئەم خەونی هەبووە لە هاوسەرگیری داهاتوویا وجودی هەبێ بۆیە وا دەکا وابەستەبوونێکی زیاد لە ئەندازەی پێویستی خۆی بە کەسی بەرامبەرەوە ببەستێتەوە لە کاتێکیشا کەسی بەرامبەر بەو جۆرە ناڕەحەت ئەبێ بێزار ئەبێ هەستەکات تەواو نییە پەیوەندەکە هەستەکا کەموکورتیەکی تیایە بۆ لەبەروی دەرفەت نادا بەو کە ئەویش بە هەمان شێوە تەعبیر لە خۆی بکا تەعبیر لە پێگەی خۆی بکا و خۆی وجودی خۆی ئیسپات کا بۆ کەسی زۆر بەرامبەر. باشە جا بۆ بڕیاردان بەوەی کە پەیوەندیەک خۆشەویستی کۆتایی پێ هاتوە یان نا ئایا ئەبێ هەردوو لایەنەکە بەو بڕیارە بگەن هەندێک جار ئەبینین ئەم بڕیارە لە لایەن دانێکیانەوە فەقەت ئەدرێت هەر بۆیە دانەکەی تر زۆر زۆر هەوڵەدات کە پرۆسەکە هەڵبگرێت و ڕایبگرێ. ڕاستە. لە ڕاستیا ئەگەر باسی ئەوە بکەین بڵێین ئایا خۆشەویستی کۆتایی پێ دێت؟ نەخێر خۆشەویستی هیچ کاتێک کۆتایی پێ نادێت و ڕەنگە لە لە قۆناغێکا بگات بە گونجاندن لەگەڵ ئەو دۆخەیا و ناکرێت تۆ کەسێکت خۆش ویستوە دواتر ببی ئەم کەسە ببێ بە دوژمنی تۆ ئەمە ئەمە ڕەوایی تیا تیا نابینرێ خۆشەویستیەکە ئەمێنێتەوە بەڵام تێئەگەی لە قۆناغێکا تێئەگەی کە بڕیارەکەت لەو دۆخەیا بڕیارێکی گونجاو نەبووە و پێویستت بەوە هەیە کە جارێکی تر بێیتەوە سەر پێی خۆت و بەهێز بیتەوە بۆ ئەو کەسانەی کە لە پەیوەندیەکە شکست ئەهێنن زۆر گرنگە جارێکی تر بیر لەوە بکاتەوە کە هێشتا ژیان بەردەوامە و پەیوەندی خۆشەویستیش بە هەردوو ڕەگەزەکە تەواو ئەبێ ناکرێ یەکێکیان جا من مەبەستم ببورە قسەکەشت ئەمڕۆ خاتوو کوردە لە پرسیارەکەم ئەوە بوو هەندێک جار ئێمە ئەگەر یەکێک لە لایەنەکان بڕیار بدات کە کۆتایی پێ هاتووە، ئەم لایەنەی تر زۆر هەوڵ ئەدات، هەنێک جار ئەگەر بابەتی خۆشەویستیەکە هێشتا بە تۆخی تیا ماوێتەوە، ئەوەی کە هەوڵبات ئەم خۆشەویستیە ڕابگرێت، هەوڵبا ئەم پەیوەندیە درێژەی پێ بدات. بەڕاستی ئەم هەوڵانە دروستە یاخود نا؟ هەندێک جار بۆ نمونە ئەڵێن بیر لە غرورت بکەرەوە، بیر لە کەسایەتی خۆشت بکەرەوە، تۆش ئەوەنە هەوڵی بۆمە، چۆن ئەو نایەوێت تۆش نەتەوێ. پرسیارم لەسەر ئەمەیە، ئەگەر یەکێک لە دوو لایەنەکە بڕیاری دا، ئایا ئەبێ ئەمەی ترش قبوڵی بکات یان نا ئەبێ هەوڵ با بۆ پاراستنی؟ سەرەتای بەستنی پەیوەندی خۆشەویستی دەبێ بە ڕەزامەندی هەردوو ڕەگەزەکە بێت، ناکرێت لە ژێر فشارا کەسێکیان بڕیار بدا کە ببن بە خۆشەویستیەک و ئەمەش وجودی هەیە ئەم جۆرەشیان کە یەکێکیان فشار ئەکا و لە کۆتاییا پرۆسەی خۆشەویستیەکە دروست دەبێت لە نێوانیاندا چونکە پەیوەندی خۆشەویستی خۆی لە بنەڕەتا لە کلتوری کۆمەڵگەی ئێمە جۆرێکە لە قەدەغەکراو لە نێوان دوو ڕەگەزا بە شێوەیەکی گشتی بەم جۆرەیە، بەڵام کاتێکیش کە دوو کەس ئەم بڕیارە دەدەن، دیارە هەریەکەیان کۆمەڵێک جوانی لە کەسی بەرامبەرا بینیوە بۆیە دەیەوێت بگاتە ئەو پێناسەیە. ئەوەی گرنگە کاتێک کە لایەنێک پەیوەندییەکە ناگاتە ئاستی جێبەجێ و لایەنێک دەیەوێت پاشەکشەی لێ بکا، ڕەنگە لە بیدایەتەوە ئەو کەسە هەر ئامادە نەبێ بۆ چوونە ناو ئەو پەیوەندییەوە. ڕەنگە کاتێکیش چۆتە ناو ئەو پەیوەندییە ئەو بەرژەوەندییانەی کە هەیەتی لەناو پەیوەندییەکە نەیبینیوەتەوە یاخود هێشتا پرۆسەی هاوسەرگیری دەر دروست نەکردووە، کۆمەڵێک لایەن هەیە لە کەسایەتی بەرامبەرا ئەو پێی خۆش نییە ئەو واتە ناتوانێت بەپێی قبوڵی بکات. قۆناغبەندی ئەبێت ئەو بڕیارە بەین، بۆ نموونە کەسێک لە سەرەتاوە کەسی ڕەگەزی بەرامبەری خۆشەوێت هێشتا نەچوونەتە نێو پرۆسەکەوە بەس لەلای خۆیەتی تاکلایەنەیە، بەڵام ئەمەی کە هاوکارم سەحەریش باسی ئەکات زۆر جار دوو کەسەکە لە پەیوەندییەکی زۆر خۆشەویستیدان، ماوەی چەند ساڵێکیش بەیەکەوە بن، بەڵام یەکێکیان ئەکشێتەوە. ئەوەی لایەنی دووەم زۆر هەوڵی مانەوەی ئەم خۆشەویستییە ئەدات. ئەمە بیرکردنەوەیەکی ئەقڵانییە یان زۆر جار دەوترێت تۆش ئەوەی کە هاوکارم باسی کرد غروری خۆت بپارێزە، ئەو تۆی ناوێت تۆش نەتەوێ، زۆر ئەم دەستەواژانە بەکاردێنرێت. کامەیان ڕاستە؟ بێگومان دەبێت ئەوەمان بیر بێت کە کاتێکیش چیتە ناو پەیوەندی خۆشەویستیەوە تۆش تاکێکیت، تۆش کەسایەتی خۆت هەیە، تۆش کۆمەڵێک پێدویستی خۆت هەیە، تەنانەت ئێمە ئایەتێکمان هەیە لە قورئانی پیرۆزدا زۆر زۆر باسی ئەو قسەی جەنابت ئەکا کە یەکەم جار بە پیاوان ئەڵێ لە پرۆسەی هاوسەرگیرییا ئەڵێ ئێوە پۆشەرن بۆ ژنەکان پاشان بە ژنەکان ئەڵێ پۆشەرن بۆ بۆ پیاوەکان یانی ئەبێ هەردوو کەسەکە تەواوکەری یەک بن کاتێکیش کە تەواوکەری یەکن و هەرچیەک لە پەیوەندیەکە ڕووی داوە بە هەموو نهێنیەکە. پەیوەندیەکانەوە دەبێ بە پارێزراوی بمێنێتەوە ئەگەر نا تۆ تۆ خود یەکەم جار ئەو کەسە لەکەدار ئەبێ و پاشانیش کەسی بەرامبەر کۆمەڵێک وردەکاری هەیە نابێ بخرێتە ڕوو کاتێکیش کە کەسێکیان بڕیاری ئەوە دا درێژە با بە پەیوەندیەکە و تاک لایەنە بێ ئەبێ ئەوەی لەبەر چاو بێ هەتا کۆتایی ناتوانی ئەم بڕیارە بە چونکە کەسی بەرامبەر وابەستە نیە پێتەوە پەیوەندی خۆشەویستی پەیوەندیەکی وابەستەییە وەک چۆن تۆ پەیوەندیەکی ئەو تەوێ ڕۆحیە. ئەو تۆی ناوێ بە هەمان بە شێوە. هەمان شێوە یانی پێویستی بە هەماهەنگی هەردوولایە پێویستی بە بە خۆشەویستی دەربڕینی هەردوولایە ڕەنگە کێشە بکەوێتە نێوان هەردووکیانەوە ڕەنگە لە پرۆسەی هاوسەرگیریشا کێشە هەبێ بەڵام گرنگ ئەوەیە شتێک هەیە سەرمایەک هەیە کۆیانەکاتەوە کە خۆشەویستیە کە هەردوولا یەکتریان قبوڵە کە هەردوولا کەموکورتیەکانی یەکتر تەواو ئەکەن ئەگەر ئەم پرۆسەیە بە ئەنجام نەگەیشت حەتمەن دەبێ ئەو لایەنەی تر قبوڵی ڕای بەرامبەر بکات و پاشەکشێ بکات ئەگەر هەوڵەکان نەگەیشتنە بەردەم حەتمەن ئەمساڵیش نەبێ ساڵێکە هەر کۆتایی پێ دێ لەبەرئەوە باشترە ئەو کەسە لە جیاتی ئەوەندەی تەرکیز لەسەرەوە کاتەوە پەیوەندیەکە ئەوەی کە درێژە لە پێ با. نێوانیانا ناشرینتر بێت. هەوڵ با پەیوەندیەکە بە جوانی بمێنێتەوە و پاشەکشێ بکا و دەستپێکی تازە بۆ ژیانی خۆی دروست بکا جا ئەم دەستپێکە بە چوونە ناو وەرزشێکی تازەوە بێت یاخود کتێب خوێندنەوە بێ یاخود بەشداریکردنی کۆمەڵێک سیمینار بێ یاخود بیر لەوە بکاتەوە ئەو لایەنە لاوازانە چی بوون کە وای کردووە ئەم لەم پەیوەندییە سەرکەوتوو نەبێ بۆیە لە پەیوەندی داهاتوویا کە پەیوەندی دروست کرد ئەو خاڵانە جارێکە دووبارە نەکاتەوە ئەو هەڵانە. خاتوو کوردە باسی بابەتێکی جوانت کرد دەست پێکردنەوە هەندێک جار دەست پێکردنەوە بۆ کەسەکان بە تایبەت ئەگەر تاکە لایەنە بێت زۆر کارێکی با بڵێین زەحمەتە کەسی وا هەیە بۆ نمونە دەستبەرداری ئیتر پەیوەندی ئەبێت کەسی وامان هەیە بۆ نمونە هەر بیر لە کەسە یەکەمەکە ئەکاتەوە هەر بە بەردەوامی ئەیەوێت ئەو بە قەناعەتەکە بگەێنێتەوە ئەم شێوازی مامەڵەکردنە ئەبێ بە چ شێوازێک بێت؟ بێگومان دەبێ ئەو کەسە جارێکی تر لەگەڵ خۆی دانیشێتەوە و هەموو ئەو خاڵە لاوازانەی خۆی کە وای کردووە لە پەیوەندیەکە سەرکەوتوو نەبێ جارێکی تر لەگەڵ خودی خۆی دیراسەی بکاتەوە لەگەڵ خودی خۆی دانیشتنی بۆ بکا کە خاڵە لاوازەکانی بەهێز بکاتەوە خوێندنەوەی بۆ بکا search ی بۆ بکا سیمینار ببینێ یان هەر لایەنێکەوە ئەو پێی خۆشە و ئەبێتە هۆی بەهێزکردنی ئەو خاڵە لاوازانە بۆ کەسایەتی خۆی بۆ ئایندەی خۆی دروستی بکا ئەمە جۆرێکە لە گۆڕانکاری لە کەسایەتی خۆتا بۆ بەهێزبوون، هەنگاونانە بۆ بەهێزبوونی داهاتووی خۆت، بۆ بەهێزبوونی پێگەی خۆت. ڕاستە پەیوەندی خۆشەویستی سەرکەوتوو نەبووە کە ئەمەیان ڕاستیەکەی جەوهەریترین خاڵە لە ژیانی هەموو تاکێکا، چونکە پەیوەندی خۆشەویستیە واکات تۆ دنیابینینێکی ترت هەبێ، واکات پەیوەندیەکانی تەنانەت پەیوەندی هاوڕێیەتیەکان و پەیوەندی لەگەڵ خێزانا جوانتر بکا، چونکە خۆشەویستی بەخشین بەشێکە لە ژیانی باشە مرۆڤەکان. ڕەنگە پرسیاری هاوکارم سەحەر بەشێکی پەیوەندی بەوەوە بێت کە خۆشەویست ئەڵێن هاوڕێتی بێ بە خۆشەویستی بەس خۆشەویستی نابێ بە هاوڕێتی ئەمە ڕاستە ئەم دەستەواژەیە یانی تۆ لەگەڵ یایت کە ئیتر تەواو کۆتاییت بە خۆشەویستی لەگەڵ کەسێک هەیە ئیتر هاوڕێتیشی نەکەی؟ پەیوەندی مرۆڤ ڕێژەییە هەندێ جار لە خۆشەویستیەوە دەبێت بە هاوڕێیەتی و هەندێ جاریش خۆشەویستی هەموو جێگەکانی تر ئەگرێتەوە کاتێک لە ناو پرۆسەی هاوسەرگیریای لەو پەڕی ناڕەحەتیای هاوسەرەکەتە هاوخەمتە هاوسەرەکەتە ئەزانێ ئازارەکانی جەستەی تۆ چۆنە هاوسەرەکەتە جێگەی ئەو کەموکورتانە بۆ گرێتەوە کە کە پێشتر لە خێزانێکا نەدبووە، بۆ نموونە کاتێک کەسێک باوکی لە دەست داوە، کاتێ ئەچێتە ناو پرۆسەی هاوسەرگیرییەکەوە، هاوسەرەکەی جێگەی ئەو هەست و خۆشەویستیی باوکی بۆ دەگرێتەوە. یانی پەیوەندیی مرۆڤ ڕێژەییە، ئەتوانێ لە کەموکورتییەک بە کەموکورتییەکی تر پڕ بکاتەوە، لایەنێک بە لایەنێکی تر پڕ بکاتەوە. گرنگ ئەوەیە تۆ بەهێز بی، بتوانی هەنگاوەکانی داهاتووت باشتر بنی، گرنگ ئەوەیە بتوانی جوانییەک پێشکەش بە پێم وابێ ژیان و بە پرسیارەکەی کۆمەڵگە ئاری بکەی. مەبەست لە ئەوە بوو کە ئێمە هەندێک جار فەرهەنگی خواحافیزیشمان و ماڵئاوایکردنیشمان تۆزێک ناشرینە واتە هەتاکو ئەو جوانیانەی کە لە نێوان دوو کەسەکایە ناشرین ناشرین نەبێ ئینجا دەستبەردار نابن یان ناشرینی نەکەن ئینجا دەستبەردار نابن واتە مەجالی هێشتا هاوڕێتیەکی سادە یا سەلام و چاک و چۆنیەکی تیا نایەڵن. لە دوای کۆتایی هاتنەکە بەس ناشرینیەکانیان لەبەر چاوان بەداخەوە. مێنێتەوە. بەداخەوە ئەم بابەتی جەنابت باست کرد لە پرۆسەی هاوسەرگیریشا بە هەمان شێوەیە کاتێک دوو کەسەکە بڕیاری جیابوونەوە دەدەن هەرچەنە مناڵیش لە نێوانیانە هەیە بەڵام بە شێوەیەک مامەڵە دەکەن کە ئەسڵەن ئەو مناڵانە ئەو نە باوکێتی ئەو نە دایکێتی یانی ئەم ئەمە خۆی لە لە کلتوری ئێمەیە ئەمە بابەتێکە پێویستی بەوە هەیە دیراسەی باشتری بۆ بکرێت توێژینەوەی لەسەر بکرێت بۆچی ئێمە دەمانەوێت کاتێک پەیوەندیەک جێ دەهێڵین پەیوەندیەکەمان بە ناشرین کردن بەجێ بێڵین ئەمە کلتورێکی خراپە پێویستە کە گۆڕانکاری تیا بکەیت چونکە تۆ ڕۆژێک لە ڕۆژان ئەو کەسە خۆشەویستی تۆ بووە ڕۆژێک لە ڕۆژان هاوسەری تۆ بووە یانی پێویست ناکات بە بە ناشرین کردنی لایەنێکی هەموو جوانیەکانی بسڕیتەوە هەرچی چۆنێک بێ ئەویش کۆمەڵێک جوانی هەیە و کۆمەڵێک تایبەتمەندی هەیە کە خۆی خاوەنێتی کە خۆی پێویستی پێیەتی و کەسێکی سەردەمانێک جوانترین سەرکەوتووشە لە کاتەکانیان ژیانیا. بەیەکەوە بووە. ڕاستە زۆرینەی قۆناغەکانی تەمەن بە جوانیەکانیان پێکەوە بوون ئەگەر پرۆسەی پەیوەندی خۆشەویستیەکەش سەرکەوتوو نەبووبێ خۆ چەند کاتێکی لە ژیانی هەردوولا. بردووە خۆ کۆمەڵێک کەسی تریان بە هۆی یەکترەوە ناساندووە بە یەکتر خۆ دەکرێ ڕێزی ئەمانە بگرێ، دەکرێ ڕێزی ئەوە بگرێ ڕۆژێک لە ڕۆژان خوازیاری دڵی یەکتر بوون، ڕۆژێک لە ڕۆژان تەواوکەری هەستەکانی یەکتر بوون. جوانترە پەیوەندییەکە بە بە ماڵئاوایی وەکوو بەڕێزت باست کرد بە کۆتایی پێ بێنرێ نەک بەردەوام هەوڵ بەین پەیوەندییەکانمان. بە هیواین ئەم قسانە بیرکردنەوەی هاوڵاتیانمان بگۆڕێ سەبارەت بە ئەو کۆتایی هاتنی پەیوەندییانە یان پەیوەندییەکی شکستخواردوو. سپاس بۆ تۆ خاتوو کوردە عومەر.